پێغەمبەری ئیسلامە سەڵات و سەلامی خوای پەروەردگای لەسەر بێت. ئەگەر سیرەی بخوێننەوە میسالی وای تیا هەیە ئەعاجیب بەڕاستی. یەکێ لەوانە کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لە شاری مەککەدا کەسێک نییە داڵدەی بدا، ئەگەڕێ خێمە بە خێمە خەڵکە تێ بۆ حەج ئەرێ کەسێک هەیە داڵدەم بدا بۆ ئەوەی ئەو دینەی خوا بگەێنم، ئێتر مشریک بێ کافر بێ مسلمان بێ قەینا بەس داڵدەی بدا، بەس نەیە لێ کەس دەستی بۆ درێژ بکە بۆ ئەوەی دینی خوا بگەێنم. کەسێک هەیە بەس لا ئیلاهە ئیلا الله بگەێنم، کەس نەبوو، ئەزیەتیان نەدا. ئەوە بوو شاری مەکەی جێهێشت و چوو بۆ تائیف. لە تائیف چەند ڕۆژێک ماوە، چوو بۆ لای ئیبن عەبد لیالێل و ئیبن کیلالە و ئەمانە هەموویان نەسیحەتی ئەو قەومەی کرد بوو ئەوەی داڵدەی بدەن و ئەو دینە بگەێنێ. ئەوان چیان کرد؟ بەردبارانیان کرد، شێتی شارەکەیان تێبەردا، ئەلەوێ پێغەمبەریان بریندار کرد صلی الله علیه وسلم، دەریان کرد. چونکە نازانن، بەخوا ئەگەر بزانن ئەوە چه مەخلوقێکە ئاوای لێ ناکەن. عایشەی دایکمان ڕەزای خوای لێ بێت پێ فەرمی ئەی پێغەمبەری خوا هەل ئەتا عەلەیکە یەوم کانە ئەشەد من یەومی ئوحود؟ هیچ ڕۆژێک هاتووە بەسەرتا کە قورستر بێ وەکو ڕۆژی ئوحود؟ معرەکەی ئوحود کە هات بەسەردا 100 سەحابە شەهید کرا، حەمزەی مامی شەهید کرا، ئەتکیان کرد، گوێیان بڕی، لوتیان بڕی، جگەریان دەرکرد. هیچ ڕۆژێک هات بەسەرتا ئەوەنەی ئەو ڕۆژە خەم و خەفەتبار بیت. فقال لقد لقيت من قومك وكان أشد ما لقيت منهم يوم العقبة. بەڵێ عائشە ئەوەی هات بەسەر منە لە ڕۆژی ئوحود قورستر بێت يوم العقبة بوو کە چوو بۆ تائیف. ڕۆیشتم بانگەوازیان بکەم قبوڵیان نەکرد و دەرمیان کرد. کە دەرمیان کرد کەوتمە ڕێ، زۆر ڕێم کرد زۆر. فرفعت رأسي فإذا أنا بسحابة قد أظلتني فنظرت فإذا فيها جبرائيل عليه السلام. للرقادة زور خم وخفت بارم خونم لأتكاو زور هلاكم بينيم ترى هولك هاتا بان سر مسيبري ليم كرد من السيرم كرد سيركم جبرائيل أويك لغارك أم قشيو تيمالي اقرأ لبان لناو هوركيو سيبري كيم كردو فناداني بان كرد فقال إن الله قد سمع قول قومك لك وما ردوا عليك. أي پیغمبری خواه صلى الله عليه وسلم خواهی گەورە و میهرەبان بالتأكيد بیستی کە قەومەکە چیان پێدون، فعلی قەومەکەی بینی کە چیان لێت کرد. وقد بعث إليك ملك الجبال لتأمره بما شئت فيهم. ئەوە مەلایکەی شاخەکانم لەگەڵە، خوای پەروەردگار ناردوێتی لەگەڵ منە یەکێک لە مەلایکەکانیش ئەو مەلایکانی کە شاخەکان بەدەستێتی بۆ ئەوەی ئەمر بفەرمی بزانم چیت بۆ بکە. قال فناداني ملك الجبال، ئەمجا مەلایکەی شاخەکان بانگمی کرد وسلم علي سلامی لێم کرد. ثم قال يا محمد إن الله قد سمع قول قومك لك وما ردوا عليك وقد بعثني ربك إليك لتأمرني بأمرك فما شئت. خواهی گەورە و میهرەبان منی ناردووە بۆ لای تۆ بە تایبەتی بۆ ئەوەی ئەمر بە چی ئەکەی بەس بڵێ، ئەمر بە چی ئەکەی؟ إن شئت أطبقت عليهم الأخشبين. ئەگەر هەوەست لێیەتی ئێستاکە هەردوو شاخەکەی تائیف، جا شاری تائیف لە بینی دوو شاخی زۆر بەرزایە، ئەگەر گەرەکە هەردوو شاخەکە ئەدەم بە قەی یەکە، ئاوای دەم بە قەی یەکە، کەسیان ناهێڵە، یەک کەسیان ناهێڵە. بما شئت أمر بيبك بس دنكبه. فقال له رسول الله صلى الله عليه وسلم بل أرجو ويمنمك بل أرجو أن يخرج الله من أصلابهم من يعبد الله وحده ولا يشرك به شيئا. ويمنمك وميدوارم لا إخوائي قولوا مهربان لنتوي أمانا نتويان بخرێتەوە و کوڕ و کچی ئەمانە عیبادەتی خوا بکەن بە تاک و تەنها و شەریکی بۆ خەلال نەدەن. و ئەوە بوو لە دوای ئەوانە نەتەوەی ئەوانە کەسانێک دەرچوون هەمویان جوامێر بوون بەڕاستی،
ئەوە حلمی پێغەمبەر بوو صلی الله عليه وسلم، ئەوە لێبوردنی پێغەمبەر بوو صلی الله عليه وسلم کە ئەفەرمێ قەومێکە بوون بەرگیانەدا لە پێغەمبەرەکەی و سەریان ئەشکان و خوێنیان ئەهاوردە خوارەوە بەگیانیان. ئەو شەی فەرموو اللهم اغفر لقومي فإنهم لا يعلمون. خوای پەروەردگار لە قەومەکەم خۆش بە، ئەوان نازانن. ئابەو شێوەیە پێغەمبەر صلی الله عليه وسلم بتأكيد أويك خواهي قولوا مهربان فيه فرمي وإنك لعلى خلق عظيم وما أرسلناك إلا رحمة للعالمين لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. زور حريص بو أمتا بو يهمو في غنبران دعايان كردو أو دعاي نكردو هل يقربوا روج قيامت فرموي دعاكم شفاعتا بو أمتكم وتيان أي بيغمبري خواه قرقت نيوي أمتكت بتيت الجنة يا شفاعتت قرق فرموي نا شفاعتم قرق كواتا الشفاعت نيوي أمتكي زيادة بات الجنة بلان فرموي فهي نائلة إن شاء الله من مات من أمتي لا يشرك بالله شيئا. لخور رايوانا فرمي بيغمبر صلى الله عليه وسلم عبادتي خواه بكن شيئا شريك بو خواه قرار مدن ئەوەی عیبادەتە سەرفی نەکەن بۆ غەیری خوای گەورە میهرەبان. بۆیە بەروبوومی عەفوو ئاوهای لە یوسف کرد کە تەمکینی کردە سەر زەوی کە عیزەتی پێبەخشی خوای گەورە میهرەبان کە پێغەمبەرە فەرمیە صلی الله عليه وسلم وما زاد الله عبدا بعفو إلا عزة. خوای پەروەردگار هیچ شتێ نابەخشێ بە عەبدێک ئەگەر عەفووی هەبێ خەڵکی عەفوو بکە ئیلا عزەتی پێبەخشێ ئیلا سەریەخا و تەمکینیەکە. وما تواضع أحد لله إلا رفعه الله. هیچ کەسێکش نییە متەواضع بێ بۆ خوای گەورە میهرەبان تەکەبوری نەبێت خوای گەورە میهرەبان سەری بەرزەکا و سەرکەوتوویەکە. متەواضع بێ بۆ خوا تەکەبور نەکاتە سەر کەس